لەگەڵ خۆرهەڵاتن و لە بەرەبەیانێکی زوو کاسبکاران لە ناو بازارە دیرینەکانی هەولێر دوکانەکانیان دەکەنەوە و بە پەرۆشەوە لە چاوەڕوانی یەکەم کڕیاردان. ئەو یەکەم کڕیارەش هەرچەندێک نرخ بە کاڵا و کەلوپەلەکان بدات پێی دەفرۆشن کە پێی دەڵێن سفتاح. ئەوەش وەک کلتوری کۆنی ناوچەکەیە و لە باپیران و نەوە دواینەوە ماوەتەوە. هیدایەت شێخانی تەمەنی 39 ساڵ لە ناوەندی بازاڕە دێرینەکەی هەولێر کڵاو و پۆشاکی کوردی دەفرۆشێت و ئەم پیشەی لە باپیری بۆ ماوەتەوە کە سەدەیەک پێش ئێستا لە هەمان قەیسەریدا دوکانی هەبووە. ئەو دەڵێت یەکەم کڕیار هەرچەندە پارە بە پۆشاکەکانمان بدات پێی دەفرۆشین، چونکە وەک نەریتێکی کۆن یەکەم کڕیار ڕەت ناکەینەوە و دەبێتە مایەی سوود و قازانج بۆ تەواوی ڕۆژەکە. دەورەکی خاصی لە دوکانداری، دوکاندار کە دوکانی دەکاتەوە کە ئەول مشتری هاتەکەنی بە هەرچەندی بوون بفرۆشێتن بەرەوەی برێ ئەوی سفتاعە. من لێر کوانە وەکو دوکاندار زۆر جاری وا هەبووە شتەکەم بە ساری خۆی فرۆشتووە لە بەرەوەی گوتم ئەوی سفتاعە بەرکە ئەو پارە ئەوی سفتاعە بە خێر بینشاءاللە. ئەم نەریتە نەک تەنیا لە هەرێمی کوردستان بەڵکو لە کولتوری زۆر لە شارەکانی عێراق و وڵاتانی دراوسێ ڕەنگی داوەتەوە. بیروبۆچوونی جیاواز لەسەر ئەم نەریتە هەیە و بەشێک پێیان وایە ڕەهەندێکی ئاینی هەیە و لە فەرموودەیەکی پێغەمبەری ئیسلامەوە هاتووە کە تێیدا لە خودا پاڕاوەتەوە تا قازانجێکی زۆر بکات لە بەروبوومەکەی. بەشێکی دیکەشیان پێیان وایە ئەوە تەنیا کولتور و نەریتێکی کاری فرۆشیارییە، چونکە لە زۆربەی ئاینەکانی دیکەشدا باوە کڕیاری یەکەم هەرچەند بدات من کاڵاکەی پێدەدەم. بۆ نمونە فستق کیلۆی بە 16,000 یان 14,000 نرخەکەی جێگیرە. بەڵام کاتێک یەکەم کڕیار دێت و دەڵێت بە 10,000 نابێت یان دەڵێت هەر ئەوەندەم پێیە، منیش دەست نانێم بەڕووی و پێدەدەم. جگە لە دوکانداران و بازرگانان پیشەوەرانیش گرنگی بە کولتوری یەکەم کڕیار یاخود یەکەم سەردانی کار دەدەن، ئەوەی پێی دەڵێن ئیستیفتاح. پێیان وایە چاکێ و لە پێناو خودا دەیکەن لە ڕۆژێکدا و وەری دەگرنەوە. هەر پارێک لە سەرەتای ڕۆژەکەدا دەستم بکەوێت 1000 دینار بێت، 2000 بێت، تا 5000ش کە شتێکی کەمە، بەڵام سپاسگوزارم و ماچی دەکەم و ڕۆژەکەم بە خۆشی بەڕێدەکەم. لە ماوەی ئەمدە ساڵی دواییدا هەولێر گەشەیەکی ئابووری زۆری بەخۆیەوە بینیوە. ئەزموونی بازاری خێرا و مۆڵەکان پەیڕەو کراوە. ئەوەش بەکاڵبوونەوەی بەشێک لە نەریتەکان دەبینرێت. هاوڵاتیانیش نیگەرانن لەوەی لە ناو مۆڵ و بازاڕە بیانییەکان مامەڵە و نەریتی ڕەتکردنەوەی یەکەم کڕیار گرنگی پێنادرێت و هەموو مامەڵەیەک لە ژێر سیستمی کۆمپیوتەرە و نرخەکان جێگیرن، تەنانەت خاوەنی ڕاستەقینە نین. بۆیە گوێ نادەن بە نەریتەکان و بەڕادەیەک ئەو مامەڵەیە بە سیستمێک بەڕێوە دەچێت.